لەوانەیە زۆربەمان گرفتمان هەبێ لەگەڵ ئەو دیاردانەیە کە وەکو نیشانە وەرزییەکان یاخۆ من ئەو زۆر گرفتە گرفتم هەیە وەرزییانە لەگەڵ ئەمەیا سەرکۆ. پێش پڕۆگرامەکەش بۆ باس کردم یانی ڕاست. بەوەی کە لەوانەیە چووبیتە شوێنێک یاخود دەشتێک یاخود شوێنێکی کراوە سروشتێکی کراوە لەگەڵ بۆنی ئەو گوڵ و یاخود ئەو سروشتەی کە هەیە ڕاستە. زۆر کەس هەیە لە لە پێستیا ئەم گرفتە هەیە زۆر کەس هەیە لە چاویا زۆر کەس هەیە لە کۆئەندامی هەناسە و لە پژمینێکی زۆرە ئەم زۆر گرفتەی بۆ ڕاستە. دروست ئەبێ بۆیە ئێمە ئەمڕۆ گفتوگۆکەین لەسەر نیشانەکانی توشبوون بە هەستیاری وەرزی بە تایبەتی ئەو کەسانەی کە گرفتیان هەیە یانی زۆر کات وای لە کەسەکە ئەکات بەردەوام فرمێسک بە چاویا بێتە ڕاستە. خوارەوە پشمەیەکی زۆری هەبێت و بتوانێ پێستی بە تەواوەتی سوور هەڵئەگەڕێ ئەمانە و کۆمەڵێ بابەتی کەی تەندروستی هەیە کە بتوانین ئێمە ئەمڕۆ گفتوگۆی لەسەر زۆر بکەین ڕاستە. بە میوانداری زۆر بەڕێز دکتۆر یادگار شەوقی کەریم کە پسپۆڕی قوڕگ و لوت و گوێ و بیستنن کە بەڕێزیان ئێستا ئامادەیە ئەگەر بفەرموون بۆ فەرموون ستۆدیۆ. دکتۆر. فەرموون دکتۆر گیان. بەیانی ئەم باش کاتتان بەیانی بەخێر باش بێی. زۆر بەخێر بەخێر بێی بێی. سەرچاوان فەرموون دکتۆر بەخێر بێی. فەرموون. بەیانی باش فەرموو دکتۆر. بەیانیتان باش بەیانی بەیانی باش سەلامەت بێت بی سڵاو سپاستان لێ بێت دەکەم دکتۆر. سەلامەت بەیانی بی باش. تەندروستی چۆنە؟ وەڵا الحمدللە سەلامەت بە بی هیوای دەی بە هەمیشە هیوای باش باش سەلامەت بوونی بی تۆ. سپاس خۆش بۆ بی تۆ. سپاس بۆ ئامادەبوونت. دکتۆر بابەتێکی زۆر گرنگە و تایبەتیشە بەم وەرزە و و هەر دور دور نێکەوینەوە لانە نمونەیەکی باشە لەبەردەمانە کە دوێنێ دوشی ئەو ئا گرفتە هاتووە بۆ لای خۆم. دوێنێش هەمان شێوە توشی بۆتەوە کەواتە با باسی توشبوون بە هەستیاری بکەین بە تایبەتی لەم وەرزە بە کۆی گشتی ئەو کەسانە چن کە توشە بن. بەڵێ خۆی هەستیاری توشبوون بە هەستیاری ئێمە دوو نەوعمان هەیە نەوعێکمان هەیە وەرزیە باشە. نەوعێکیشمان هەیە دائیمیە. وەرزەکانیش زۆرترینی لە چ وەختێکا تووش ئەبێ لە وەختی بەهارا لەگەڵ لە وەختی پاییزا بەڵام تەبعەن تۆ لە زستانیشا تووش ئەبێ هەیە بە زستانیش تووشی ئەبێ هەیە بە هاوینیش تووشی ئەبێ جا ئەو هۆکارانە کە ئەبێتە هۆی ئەو تووشبوونە لە بەهارا بەهۆی ئەو هەڵاڵانەیە کە لە درەختەکانا یەتە دەرەوانێ لە پاییزا بەهۆی گیاوە هەڵاڵە دروست ئەکات ئەمانە لە هاوینا بەهۆی وەختی بژارکردن کە یەت ئەمانە ئەوە دروست دەکات لە زستانیشا بەهۆی شێ شێوە شێکە کەڕوو دروست ئەکات جا ئەمە تەبعەن زۆر کە هەر هەر یەکە بە پێی هینی خۆی تووشی ئەبێ مەسەن هەیە ئەڵێ لە زستانا من زیاتر تووشی واتە ئەبم. مەرج نیە کە کەسێک لە بەهارا تووشی ئەم هەستیاری وەرزیە بێت بڵێ ئەگەری ئەوەی هەیە لە هاوینیشا ڕەنگە تووشی بم یان لە وەرزەکانی تریشا ڕەنگە تووش بم؟ تووشی بێ و ڕەنگە تووشی نەیە بە ئەو کەسانەش کە هەستیارن بەو بەو بەڵێ. هەڵاڵانە تووش ئەبێ و بەهۆی جینەوەیە جینەکەی خۆی وایە مەسەن تۆ ئەو هەڵاڵەیە دەرەچێ چێتە هەواوە تۆ یەتە ناو لوتی تۆ ناو قورگ و لوتی تۆ بەڵێ. یەکەم ئەندامی هەستیاریەکە تووشی ئەو هەستیاریە دەکا لەناو ئەو گۆشتی ناو لوتەکە مادەیەک دەرە دەرئەکرێ پێوتێ هستامین ئەو هستامینە چی ئەکا بەرامبەر ئەو هەڵاڵەی کە چۆتە ناو هینەوە دژە تەنێک دروست دەبێ ئەوە ئەو هینە دروست دەکات ئەو حاڵاتانە دروست دەکات بۆ چونکە تەئسیر کاتە سەر ئەو مولولە هەستیارەکانی ناو لوت پژمینە بۆ دروست دەکات تەئسیر ئەکاتە سەر مولولە خوێنەکان خاویان ئەکاتەوانێ هینیان ئەو ئیفرازاتی لوت و کە پێڵین ئاوی لوتمان هەیە ئەوە ئەوە دروست ئەکات ئینجا دوای ئەوە کە زۆر زۆر بخایەنێت شتی تر دەست پێ ئەکات ئەبێتە هۆی دروست بوونی بڵین ئیفرازاتێکی تون ئەوەش ئەبێتە هۆی لەوانە بێتە هۆی ئیلتیهابات ئەمەیە دروست باشە. ئەکات چاو سوور ئەکاتەوانێ جار وایە قوڕقورانن دروست ئەبێ کۆکەوت بۆ دروست ئەبێت ئەو کەسانەن کە خۆیان بە زۆر جینەکانیان باشە. بەرامبەر ئەو شتە باشە دکتۆر ئەمە حاڵەتێکی مەترسیدارە ئەم هەستیاری وەرزیە بۆ نمونە ئەگەر پشت گوێ خرێ ئەگەری هەیە ماکی خراپتری لێ بکەوێتەوە؟ هەستیاری خەتەر نیە نەخێر ناوەڵا نا هیچ مەترسیدار نیە و ئەمانە بەڵام تۆ ناخۆشە لێت چونکە تۆ چی ئەکات تەئسیر ئەکاتە سەر بڵێین quality ژیانت ها زۆر ڕاستە. مەسەلەن واو لێکا ناتوانی زۆر بچیتە دەرەوە ناتوانی لە ناو خەڵکا دانیشی ناتوانی مەسەلەن ئیش و کار بکەی چونکە کە ئەچیت مەسەلەن ئەچیتە دەرەوانێ تۆ کە چویە دەرەوانێ ئەو هەموو درەخت و ئەم شتانە تۆ تێ بۆ تووش ئەبێ کەشێکی خۆش و جەوەکەش جەوگۆڕینێک بڕۆی خۆشە ئەچیتە بەڕاستی تۆ دەرەوانێ تووش ئەبێ ئەمانە بەڵام خراپ نیە بەس لە کاتێکا چیە کەکەی ئەوانەی کە تووشی مناڵ ئەبن ئەو کەسانەشی کە ڕەبوویان هەیە مەسەلەن ئەوانەی کە خۆیان لە ئەساسا ڕەبوویان هەیە ئەو کەسانە زیاتر تووشی ئەبن بۆ چونکە تەئسیری ڕەبۆکە زیا ئەکا لێیان یەعنی وایان لێ ئەکا جار وایە مەسەلەن هەناسە تونگیان تووش بێت ئیحتیمالە وا بکا یەعنی ئیجاب کا بچنە خەستەخانە ئۆکسجین وەرگرن یا مەسەلەن دەرمانی ڕەبوو وەرگرن ئەوانەی زۆر کە باشە مەسەلەن ئەو دکتۆر ئەگەر با هینیانە بە پێی قۆناغەکانی تەمەن باسی منداڵت کرد یانی زۆر کات ئەمە لەوانەیە دایکان بۆ منداڵانەی کە تۆزێ جارێک منداڵن یانی لە کۆرپەیان کە ئەیانبەنە شوێنێکی دەرەوە بۆ ناو ژینگەیەکی کراوە زۆر جار. بینیومانە منداڵە گەر دەستی بەر گژوگیایەکە یاخود جەستەی بەر گژوگیایە تووشی هەستیاری سووربوونەوە بێ یاخود تووشی هەستیاری ئەوە بێ کە چاوەکانی بەردەوام ئاوی لێ بێ. بۆچی لای منداڵ ئەم ڕەنگدانەوەیە زۆرە؟ لای منداڵ چونکە هینی مەناعەی کەمە. باشە. مەسەن خۆی ئەمە چییە؟ ئەمە تۆ تەئسیر کاتە سەر جۆرێکە لە مەناعە. چونکە تەئسیر ئەکاتە سەر چی؟ سەر خڕۆکە سپیەکان دوای ئەوی کە ئەو تۆ ئەو هینە هەڵەمژیت و ئەمانە ئەکات. خڕۆکە سپیەکان چەند بەشێکی تیایە مەسەلەن وەکو ئیزنۆفیلە مەسەلەن mast cell ە ئەو شتانەی ئەو شتانە زیاتر بڵێین ئینی لایەنی پزیشکیەکەیەتی ئەوانە زۆرتر تەئسیریان تێ ئەکات مناڵ چونکە تازە بەر ئەو شتە ئەکەون تۆ لەوانەیە مەسەلەن تۆ چەند جارێ بەر ئەو شتە کەوتبووی لە ژیانتا ئەگەر ئەو هەستیارەت هەبێ باشە. شتەکە زۆر کاریگەریی ئەوتۆی نەبێ لەسەرت بەڵام بۆ مناڵەکە زیاترە باش. بەڵام تەمەنی مناڵ مەسەلەن ئەو مناڵ کە زیاتر توشی ئەو هەستیاریە ئەبێ لە مابەینی هەشت بۆ یانزە ساڵایە خۆی لە مناڵیشا توشە ئەبێ بەڵام ئەو تەمەنەیە زیاتر مەرجە زیاترە تەئسیری مەرجە هەر تێ کاتێ ئەو منداڵە توشی ئەو گرفتی هەستیاریە بوو ڕاستەوخۆ دایک و باوکەکە بیبەنە لای پزیشک یان بیبەنە نەخۆشخانە یاخود ئەمە شتێکی کاتیە و تێپەڕی ئەکات؟ خۆی ئەمە بڵێین کاتیە تێپەڕ ئەبێ بەڵام خۆی ئێمە چۆن ئەبێ تەشخیسی کەین کە ئێمە ئەم کەسە هەستیاری هەیە بەڵێ. یانی ئێستا مەسەن من تۆ یا فڵان کەس توشی ئەوە ئەبین لە ئێمە ڕۆژانە یانی مەسەلەن تۆ لە ساڵەکە توشی ئەبی ڕۆژێ ئەڵێ وەڵایی ئمڕۆ 20 جار لەسەرێک پژمیم و تۆزێ ئاوی لوتم هەبوو بەڵام مەسەن ساڵێکیکە کە ئەوە توش نابیتەوە یا بە بەردەوام ئەوە توش نابیتەوە ئێمە ئەبێ بزانین تەشخیسی کەین کە ئەوە ئەو هەستیاریی هەیە یان نییەتی کە کاتە دکتۆر دووبارە بۆوە. ئەوەی کە ئەم هەستیاریەی هەبێ مەرجە هەموو ساڵێک لەو وەرزەیا توشی ئەم هەستیاریە بێ یاخود ڕەنگە ساڵێک باش بێ ساڵی دوای ئەوە بۆ نمونە بەڵێ بە قورستر بیگرێ ئەمەیان چۆنە؟ بەڵێ ئەوەش مەرجە چونکە ئەوەی کە ئەو هەستیارۆ هەبێ مەسەن کە تۆ دووبارە بۆوە مەسەن من ئەمساڵ توش بووم ساڵێکی کە توش ئەبمەوە ساڵێکی تری کە توش ئەبمەوە بەڵام لەوانەیە ئەمساڵ توش بووبم زۆر بە توندی بەڵام ساڵێکی کە بە کەمتر توش بووم زۆر تەئسیرم تێ نەکا یا لەوانەیە پێش ئەوە هین وەرگرم عیلاج وەرگرم پێش وەختە. ئا واتە پێش بۆ نمونە ئەو کەسانی کە لە وەرزی بەهارا توشی ئەم هەستیاریە بن پێش چونە ناو وەرزی بەهار عیلاج و دەرمان وەرگرن بۆی کە لێیان پیس نەکا لە بەڵێ وەرزیان بەس بەڵێ ئەوە بەڵێ ئەوە زۆر زۆر پێویستە مەسەلەن عادەتەن ئێمە بڵێین لە بەهارا ئێمە ئیتر لە مانگی دوو بەڵێ. ئیتر بڵێین کۆتایی ناوەڕاستی مانگی دوو کۆتایی دەرئەکەوێت تیامانە ئەوەی کە زۆر هەستیاری هەستیارەکەی زۆر توند بێ ئەمانە پێش ئەوە تۆ توانی مەسەلەن توانی عیلاج هەیە وەری بگری لەوانەیە تووشە هەرە بێت بەڵام بەو دەرەجەیە تووشە نابێت کە زۆر کارت تێ بکات و زۆر باشە عەزێتت زۆر بکات. دکتۆر بۆماوەیی تا چەند کاریگەری هەیە لەسەر بۆ ئەم ماوەی زۆر کاریگەری هەیە لەبەرئەوەی شتەکە جینە بە وەکو باسم باشە. کرد سەیرەکەی مەسەلەن عایلەیەک هەن هەموو مناڵەکانی یا دایکی باوکی یا خاڵی مامی ئەمانەی ئەڵێ ئێمە یەت بۆ لامان ئەڵێ ئێمە هەموو عائیلی ئەوەمان هەیە باشە. بەڵێ بۆ ماوەی زۆر کاریگەریی زۆر زۆری هەیە لەسەر. دکتۆر باست لەوە کرد وتت ئەگەری هەیە ئەم هەستیاریە لە مناڵانیشا ڕووبات ئەگەر بێتو لە مناڵا ئەم هەستیاریە ڕووبات ڕەنگە زۆر نەخۆشیە بێڵێ لە دوای باڵغ بوونەوە ڕەنگە بیپەڕێنێ ئەم هەستیاریە هەر بە درێژایی تەمەنی لەگەڵیا بەردەوامە بێ یان لە یەکێک لە قۆناغەکانی تەمەنیا ئەگەری پەڕاندنی هەیە؟ ئەگەری پەڕاندنی زۆر زۆرە بەتایبەتی لە مناڵا زۆر زۆر مناڵ هەیە مەسەلەن لە مناڵیا هەستیاری هەبوو کە گەورە بووانێ هینەکانی ئەوە بڵێین چۆنڵی mature بووە ئەو جین و شتەکانی ئەمانە ئەگەری ئەوەی نەماوە کە تووشی بووبێت باشە. هەتا خەڵکی ئەتیادیش مەسەلەن تۆ لەوانەیە من من ئەمساڵ تووشم ببێ نەم بووە لەوە پێش لەوانەیە ئەمساڵ من تووشم ببێ زۆر بە ڕاستە. سەبەبێ بە لە زۆر سەبەبەکان باشە یەکێ ئاوا. لەو بابەتانەی کە زۆر جار ئێمە گرنگی پێین گۆڕانی کەش و هەوا و ژینگەش یانی زۆر کەس هەیە کە بۆ نمونە ئێمە لە ژینگەیەکی خۆمانین ڕاهاتوین بە ئاو و هەواکە و بە ژینگەکە زۆر کەس هەیە ڕاستەوخۆ یەتە ژینگەکەی تۆ توشی ئەو هەستیاریە بێ ئیتر لەسەر پێستی بێ لەسەر قوگ و لوتی بێ ئەمە تا چەند کاریگەری هەیە؟ بەڵێ ئەوەش زۆر زۆر قسەینێکی ڕاستە زۆر شوێن هەیە مەسەلەن وڵاتان ئێستا باس باس ئەکرێت و باس کراوە و هەموو داتاشی لەسەر ئەمانە مەسەلەن بڵێین من من ئیمڕۆ لێرەم بڵێین لە سلێمانی باشە سبەینێ ئەچم مەسەلەن بڵێین بۆ هەولێر مەسەلەن کە نزیکە چەند نزیکە لە هەولێر تووشی تووشی ئەبم ئایا بۆ لەوانەیە لەوێ شتێک هەبێت جەو تەئسیری جەوەکە واو لێ بکا تۆ هەستیارەکە و زۆرتر پێوە دەرکەوێ یا مەسەلەن بە عەکسەوە من زۆر لێرە هەستیارم سبەینێ ئەچم لە هەولێر ئەڵێم لەوەتی لە هەولێرم مەسەلەن باشم ئینجا بۆ وڵاتانی کە ئەوە زۆر دۆرە بینێ مەسەلەن ئەو وڵاتانەی مەسەلەن ئەچێتە سەر هینی خەتی ئیستیوائی ئەو وڵاتانەی مەسەلەن شێدارە ئەو وڵاتانەی کە درەختی زۆر زۆر تیایە ئەو وڵاتانەی مەسەلەن کە ڕووی زۆر زۆر تیایە مەسەلەن بەعزێ بەعزێ شوێن هەیە ئەڵێ مەسەلەن ئەو کەسانەی کە تووشی هەستیاری ئەبن لە سا هەشتایان هەستاریان هەیە کە ئەچنە وڵاتێکی کە نایان مێنێ. هیچ نایان مێنێ هەستیارەکە نامێنێ بۆ؟ چونکە لەوانەیە لەو شوێنە نەوعە ئەو گوڵە یا ئەو درەختە یا ئەو شتەی کە دروست دەبێ یا ئەو کەڕووە کە ئەڵێین مەسەن لە زستانا کەڕوو هەیە یا لە هاوینا ئەوە ئەوە تەئسیری تێ بکا لەو شوێنەی کە ئەو شتە نەبێ تەئسیری تێ نەکا ئەمە زۆر زۆر دەور ئەبینێ شوێنی کەش و هەوا و شوێنیش دەور باشە ئەبینێ بەڵێ. دکتۆر ئەو کەسانەی کە هەستیاری وەرزیان هەیە و بە تایبەتر ئێستا کە لە وەرزی بەهاراین بۆ نمونە با لەسەر خۆم نمونەیەک بێنمەوە ئێستا من هەستیاریم هەیە لەم وەرزەیا لە کاتێکا کە ئەمەوێ بچمە دەرەوە بچم بۆ گەشت و سەیران بۆ ئەوەی کە بۆ نمونە ئەم هەستیاریە زیاتر لێم دیاری نایە نیشانەکانی توندتر نەبێتەوە هیچ بابەتێک هەیە کە پێشتر ڕەچاوی کەم و بیکەم؟ خۆی ئێمە گەر بێینە سەر عی بڵێین عیلاجەکە ئەگەر لەم حاڵەتە بێ بڵێین باسی عیلاج بکەین و چۆن خەڵکەکە خۆی بپارێزێ باشترین عیلاج ئەوەیە کە ئینسان دوور بێت لەو شتانەوە باش. یانی بە پێی پێویستی خۆی بەس ناتوانین تەبعەن مەسەن ئێمە من ئەچمە شوێنێکەوە مەسەن گوڵ دانراوە شوێن دانراوە هینە دانراوە ئەچمە دەرەوە ئێستا باخە ئەچمە دەرەوە مەسەلەن سەر جادەیە دکتۆر تەپ و تەنانەت تۆزە زۆر کات بە بۆنی تووشم ئەبێ بەهاراتیش زۆر کەس هەیە ئەم بەهار بەڵێ هەستیاریان هەیە. ئەو شتانە هەمووی چونکە ئەوانە کە ئەوە چی ئەکات تەحفیزاتن مەسەن بۆنە موعەتەرە مونەزیفاتە بەکاریات ئەم شتانە هەمووی حەڵە ئێستا تۆ بڵێی ئەچیتە دەرەوە چی ئەکەی مەحاولە بکەی زۆر دوور بی مەسەن نزیک نەبیتەوە لە گوڵ بۆنی گوڵ نەکەی لە درەخت نزیک نەبیتەوە مەسەن دوور بی لەو شوێنانە کەمامە بکەیت ئاواهی ئەوە بڵێن ئەتوانی وەکو زۆر باش. خۆپارێزیەکە و پێشەوەش مەسەن عیلاج هەیە تۆ توانی مەسەن ئەو عیلاجانە وەرگری ئەو شتانە و کەمەکاتەوە بۆچی چونکە تەئسیراتی ئەو هەڵاڵە کە یەتە ناو لوتەوانێ ئەو antibody یە دروست ئەبێ ئەو دژەتەنە دروست ئەبێ بەرامبەرێ ئەو حەبانە هینی ئەکەن زەختی لێ ئەکەن نایەڵن دەرچێ زۆر لەبەرئەوە تۆ ئەعرازەکانت کەمە بێتەوە مەسەن پژمینت کەمە بێتەوە ئاوی لوتت کەمە بێتەوە قورگ خوراننت کەمە بێتەوە باشە. ئاوی چاو این چاو سوور بوونەوە ئەمانە و کەمە بێتەوە جارا هەیە ئەوەنە توندە تەئسیرا سەر پێستەکەت ئەوەختە ها مەسەن تۆ بێ بچیتە لای دکتۆری مەسەن پێست بۆ چی لە حەساری پێست دەکات دکتۆر؟ پێست مەسەن لەوانەیە تووشی ئەکزیمای ئەکات تووشی خوراننی ئەکات تووشی سووربوونەوەی ئەکات ئەوانەش دروست دەکات لە پێستا ئەوە تەبعەن باشە پزیشکی پێست دکتۆر زیاتر ئەمە باسمان کرد بۆ کەسانێک کە گرفتی تەندروستیان نەبێت بەڵام ئەم هەستیاریانە بێت لە وەرزەکانا توشیان ئەبێت ئەگەر باسی کەسانێک بکەین کە خۆیان گرفتێکی تری تەندروستیان هەیە بەتایبەتی لە کۆئەندامی هەناسەیە هەندێک کەسمان هەیە ڕەبۆیان هەیە کە خۆیان موشکیلەی هەناسەدانیان هەیە هەندێک کەسمان هەیە لە لوتیا گۆشتی زیایە هەیە یاخیا لە ڕێڕەوەکانی کونی بە باشی هەناسە نایە لەگەڵ ئەوەشا هەستیاریشی هەیە بەو وەرزە بەڵێ. ئەمە تا چەند لە لای ئەو ڕەنگدانەوەکەی زیاترە بێ یاخو کاریگەریەکەی زیاترە بێ لەسەر بەڵێ جەستەی. بەڵێ خۆی تەبعەن ئەوانە زیاتر کێشە زیاتر دروست دەبێ بەڵێ. مەسەن تۆ بەس لەوانەیە تۆ هەستیارەکەت هەیە هیچ کێشەیەکت نییە لە لووتا لە جووبەکانتا لە سنگتا ئەمانە بەڵێ. تۆ عیلاجێک وەرەگریت بە یانی عەلاجێکی ئاسان وەرەگریت و باش دەبیتەوە بەڵام ئەمە لەو کەسانەی مەسەن کە جیوبیان هەیە لەو کەسانەی کە کۆڵەکەی لووتیان خوارە لەو کەسانەی کە گۆشتی زیایەیان هەیە بەڵێ. ئەمە ئەبێ بە موزمین لێیان ئینجا لەوانەیە بێ بە چی ببێ بە ئیلتیهابی موزمین یانی هەوکردنی موزمینی دائیمی یانی بۆ ئەوە بۆ جیوبەکانیان گۆشتی زیایەکانیان زیاتر ئەکا ئەوانەی کە ڕەبویان هەیە هینی ڕەبۆکەیان زیاتر ئەکا یانی attack ی ڕەبۆکەیان زیاتر ئەکا وا لێ زۆرتر عیلاج بۆ ڕەبۆ بۆ ڕەبۆکە بەکار بێن چونکە مەسە زۆر کەس هەیە ئەڵێ هەر کە بەهار ملێ تر ئەمە من پەمپی ڕەبۆکەم پێ بێ بۆچی چونکە ئەو هەستیارە تەئسیر کاتە سەر سنگم بۆریەکان تەسکە کاتەوە زیاتر زیاتر باشە. هەناسە تونگی دروست دەکا ئەوانەی کە گۆشتی زیایان هەیە وایان لێ زۆرتر بچن لای دکتۆر واکەن ئەڵێ بەخوا ئەچین عەمەلیات باش. ئەکەین بۆ ئەوەی باش بین یان نا. دکتۆر زۆر کەس هەیە بۆ نمونە ئەو کە ئێستا زۆر باوە بۆ نمونە تەجمیلی لوت زۆر ئەکەن جوانکاری بۆ لوت زۆر ئەکەن ئەڵێ لە دوای ئەوەی کە جوانکاریم بۆ لوتم کردووە هەست بەواکەم کە توشی ئەم هەستیاریە بووم ئەمە هیچ کاریگەریەکی هەیە یاخود هیچ پەیوەندی بەم بابەتەوە هەیە ئەمە یاخود نەخێر ڕەنگە ئەو کەسە بۆ نمونە لەو ساڵەیە خۆی چانسی خۆی لە دوای ئەنجامدانی نەشتەرگەری جوانکارەکە ئەو هەستیاریەی لا دروست بووبێ. بەڵێ خۆی ڕاستی جوانکاری لوت خۆی من لە زۆر شوێنیشا باسم کردووە ئەوەی کە هەستیارێکی زۆر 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 توندی هەبێ لە لوت و لە مەسەلەن گۆشتی زیایەی هەبێت و گۆشتی ناو لوتی ئیحتیقان زۆر زۆر بکا و هەستیارێکی زۆری هەبێ ئەوە گەر تەجمیل بکا خراپە بێ خراپە بێ زۆر خراپە بێ بۆ تۆ کە تەجمیل بەس تۆ ئێستا گەر من بڵێن هەستیاریم نییە تۆ هەستیاریت نییە من ئەگەر بێم تەجمیلی لوت بکەم تەجمیلی لوتەکە نابێتە ئەوەی کە من هەستیاری دروست کا بۆم حەقی نییە بەسەر ئەوە چونکە تۆ عەمەلیاتێکی جەراحیە بەس ئەوەی کە هەستیاری هەبێ باشە function ی لوتەکە تێگەیە ئەگەر تەجمیل بکا یعنی ئیشی فسیۆلۆجی لوت چۆنە حساباتی تیایە لە ناو لوتە تۆ ئەچی. ئێمە کە ئەو عەمەلیاتانە ئەکەین زۆر بۆ ئەو کەسە بەڵێ. ئەو ئیشە تێگەین ئەو یانی دکتۆر فسیۆلۆجیە ئێستا من تێگەین. هەمە ئەم هەستیاریە گەر بیر لە جوانکاری لوت بکەمەوە زیاتر خراپتر ئەبم. زیاتر خراپتر ئەبی و زۆر زۆر زۆریش بۆ چونکە ئێمە تۆ خۆی لوت ئیشی خۆی ئەکا ئەو هەوا ئۆکسجینە ئەچێتە ناوە ئەو گۆشتانەی ناو لوت هەواکە بەڵێ. گەرمەکەنەوە میکرۆبەکان هینەکەن گلە ئێنەوانێ ڕێکی ئەخەن مەزبوتی ئەکەن و ئینجا ئەچێتە سیەوە بە هینی ئێستا مەسەن تۆ ناتوانی بە بۆ ماوەیە بە بە دەم ناتوانی هەناسە بی چونکە ئێستا ئەو ئۆکسجینە پیسە دەچێت سیەکان تەوانێ کارێ تێکا بەڵام کە لە لوتەوە هەناسەت دا ئەو هەوایە پاک ئەبێتەوە بۆ بۆ ناو باشە. سیەکانێ لەبەرئەوە تۆ کە تەجمیل ئەکەی گۆشت ئەبڕی، کڕکڕاگە ئەبڕی، ئێسقان ئەبڕی، ئەوانە ئەبڕی. ئیشی فسۆلۆجەکە تێگەی. ڕاستە تۆ لەوانەیە لوتەکە جوان کەی، بەڵام تۆ کە ئیشەکەت تێکگا زیاتر تۆ لوتگیرانە ئەبێ، زیاتر مشاکیلە باشە. ئەبێ، لەبەرئەوە هەستیارەکە کە تووشە ئەبێ زیاتر کارە تێکا. چونکە تۆ کە تووشی هەستیاری ئەبی، ئەو گۆشتانەی ناو لوت کە کە ئیشی ئەو هەناسە ڕێگەخا، ئەو گۆشتانە تێگەچن. چونکە تۆ ئەیبڕیت. لەبەرئەوە ئیشەکە چۆن ئەڵێی کۆدەکەی تێگەیە. باشە دکتۆر ئەو کەسانەی کە خۆیان کێشەی جیوبیان هەیە ئەگەری هەیە ئەو کەسانە زۆرتر توش بن یاخود لەو کەسانە نیشانەکان خراپتر دەرکەوێت تیایانە؟ بەڵێ ئاخۆ ئێمە دوو نەوع کەس هەیە مەسەن هەیە بڵێین کە هەستیاری لوتی توش بووە زۆر بە توندی وردە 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 جۆرێک لە مزاعەفاتی هەستیارەکە کێشەی جیوبی بۆ دروست کردووە هەیە هەستیاری نییە خۆی بەڵام کێشەی جیوبی هەیە ئەوە ئەتیادیە یانی کێشەی وەکو جیوب تۆ معامەلەی لەگەڵ ئەکەی بەڵام لەوانەیە ڕۆژێ لە ڕۆژان چونکە تۆ ئەو کێشەی جیوبەی هەیە ناو لوت و شت لەوانەیە هەست ڕۆژێ ڕۆژان توشی ببێت و لەوانەشە توشی نەبێت. زۆر باشە دکتۆر یەکێکی تر لەو خاڵانەی کە زۆر گرنگە یانی من ئەگەر هەستیاریم هەبێ بەبێ ئەوەی من بچمە لای پزیشکی پسپۆڕ خۆم ئەچمە شوێنێک سەیدەلەیەک ئەگەر چاوم بێ قەترەیەکی بۆ ئەکڕم، ئەگەر قوڕگ و لووتم بێ ئەڵێ حەم حەبێک ئەخۆم بووینە ڕزگارم بێ لەم بابەتە. تۆ لەسەر ئەم بابەتە چۆن ڕێنمایی بە هاوڵاتیان ئەیەی؟ یانی لە خۆیەوە بەکارهێنانی دەرمان بەس لەبەرەی چارەسەرێکی خێرا با بە تۆ چۆن گرفتت بۆ دروست ناکات؟ بەڵێ ئا. خۆی بە نیسبەت هەستیاریەوە کە تۆ ئەو هەستیاریەت هەبوو پێویستت دکتۆرەکە بۆ تەشخیس کا. باشە. یەعنی بڵێ کە تۆ ئەمە هەستیاری وەرزیت هەیە. یانی باموشێک ئەگەر وا کاریگەری لەسەر جەستەت بەجێهێشت پێویستە بچی بۆ لای پزیشک. بۆ لای پزیشک بەڵێ. مەبەستە سەرەکیەکەی من ئەوەیە لە خۆتۆ نەچی لە شت خۆتۆ نەچی بەکار عیلاج بێنی. وەرگری بەڵێ. ئا. بەڵام بەڵام مەسەن کەس هەیە بڵێین ساڵانە توشی ئەبێتەوە یەعنی تۆ شتەکەی زۆر زۆر وازحە ئەمە یەک ڕاستە. مەسەن ئەو کەسە بڵێین موشکیلەی نەخۆشی کەی نیە مەسەلەن بڵێین تۆ زەختت نییە، نەخۆشی دڵت نییە، شەکرەت نییە، ڕوماتیزمت نییە، غودەت نییە، کێشەیەکت نییە کە واو لێ بکا ئایا ئەو دەرمانە لە خۆتەوە بچی بیکڕی؟ لەبەر ئەوە تۆ بەعزێ کەسێک لە خۆی ئەزانێت کە خۆی چیەتی، بەعزێ عیلاجێک هەیە ئەتوانیت مەسەلەن تۆ بێ ڕەچەتەی دکتۆرەکە بێ ئەویش سەیدەلانەکە ئەتداتێ مەسەلەن دکتۆری سەیدەلانەکە تۆ خۆو بەکارێ هێناوە جا تۆ پرسیارت لێ ئەکا هەڵە بزانە چیتە و چیت نیە ئەتوانی بەعزێ جارێ ئەوە بەکار بێنی بەڵام ئەگەر تۆ بەکارت هێنا و زانی و باش نەبووی پیا دوای ئەوە هەر سەردانی دکتۆر بکەی چونکە تۆ لەوانەیە ئەو هەستیاریە مزاعەفاتت بۆ بۆ دروست کردبیت لەوانەیە کردبێتی بە ئیلتیهاباتی جیوبەکانت لەوانەیە ئیلتیهاباتی گوێچکەی بۆ دروست کردووی تەبعەن ئەوە تەئسیر لەسەر ئیلتیهابی گوێچکە ئیلتیهابی قەناتی ئۆستاکی باشە گوێچکە کپ ئەکا مەسەلەن سەرئێشە دروست ئەکا لەو کاتەیا تۆ پێویستە دکتۆرەکە ببینێ بۆ ئەوەی تۆ ئیتر بە غەڵەتا نەڕۆیت. یەک بابەتی کەش هەیە زۆر گرنگە زۆر کات بەکارهێنانی دەرمانە کوردەواریەکان تێکەڵکردنی چەند دەرمانێک یاخود تێکەڵکردنی کۆمەڵێ بەهارات یانی هەندێک کەس ئەمە بەکارەهێنێ بۆ ڕزگار بوون لەوەی کاڵێ پێستم سوورە بێتەوە یاخۆ ئەو پشمینە زۆرەی کە هەمە لەوانەیە بە بۆن کردنی یاخۆ بیخەیتە ناو پەڕۆیەکەوە کۆمەڵە ڕێگا هەیە کە بەکاری ئەهێنن ئەمانە تا چەند ڕێگایەکی تەندروستن؟ خۆی ئەمانە من چونکە وەکو دکتۆرێکی هین قسە ئەکەم ناتوام وەکو دکتۆرێکی ئەعشاب قسە کەم بەڵام یەعنی بەعزە شتێک هەیە ئینسان ئەبێ ئاگاداری بێ یانی نابێت لە خۆیەوە مەسەن تۆ بڵێین بچی مەواد چەند مەوادێکی ئەعشاب تێکەڵ کەیت و چونکە دواجار نازانی چ کاریگەریکە چ لەسەر کاریگەرێکی ئەبێ و چی دروست ئەکا بۆ ئەو پژمینە بۆ ئەو پژمین و ئاوی لوت و ئەمانە چونکە تۆ کاریگەرێکی خراپ نییە شتێکی خراپ نییە تۆ ئەتوانی حلی بکەی. باشە دکتۆر جگە لە دەرمان هیچ شتێکی تر هەیە لە زانستی پزیشکیا سەلمێنرابێ کە بۆ ئەم هەستیاریە وەرزیە باش بێ سا من بۆ نمونە دوێنێ خۆم ئەو حاڵەتەم زۆر تیا ڕوویە کە خوێنمەوە لەسەری باسی لە بەکارهێنانی زەیتی گوێسن دەکرد بۆ نمونە نوسرابوو ئەگەر تۆ ئەتەوێت لە ئەم پژمینە زۆرە ڕزگارت بێت ئەتوانی دوو دڵۆپ لە زەیتی زەیتون بخەیتە ناو. کونە لوتەکانتەوە ئەمە ڕەنگە کاریگەری بەجێ بێڵێت بۆ ئەوەی کە پژمینەکە کەمتر کاتەوە لە ڕووی زانستی پزیشکی و ئەم بابەتانە سەلمێنراوە یاخود نەخێر چەند کەسێک خۆیان تاقیان کردۆتەوە و ئیتر ئەم ڤیدیۆ و لەوان نووسینانە بڵاو بەڵێ لەوانەیە مەسەلەن ئیحتیمالە کاریگەرێکی هەبێ یا شتێکی هەبێ بەس بڵێن لە ڕووی زانستیەوە نەسێل نەسەلمێنراوە ئەمانە بەس تۆ لەوانەیە مەسەلەن تۆ ئیحتیمالە پژمینت زۆرە لوتت وشک بۆتەوە بێتاقەتی و ئەمانە ئەو زەیتی زەیتونە کە تۆ بەکاری ئەهێنی لەوانەیە مەسەلەن شێ شێیەک ئەیا بە لوتت تۆ مورتاح ئەبی بەس خۆی تۆ ئەو پژمین و ئەو حاڵتە کە بۆ دیە تۆ لەپڕ بۆ دیە ڕاستە. لەپڕ بۆ دیە بۆ دیە بۆ دیە بۆ دیە نامێنێ دوای هەشت سەعاتیکە بۆ یەتە بۆ دیەتەوانێ بەڵام مەسەن بە کەمی. زۆر باشە. مەسەن لە باتی ئەوەی 20 جار پژمی لەوانەیە چوار جار پژمی. باشە دکتۆر بۆچی وایە بۆ نمونە ئەم ساڵ هەستەکەی زۆر زۆر خراپی یاخود هەستەکەی ساڵی ڕابردوو زۆر باش بووی ئەم ساڵ خراپی ئەمە پەیوەندی بە گۆڕانکاریەکانی کەش و هەوا و ئەم بابەتانەوە هەیە یاخود پەیوەندی بە چیەوەیە لە ساڵێکەوە بۆ ساڵێکی تر ئەم هەستیارەی لە تۆیا بە جیاوازتر دەرەکەوێت؟ بەڵێ خۆی ئەمساڵ بەڕاستی ئەمساڵ ئەوەی کە من ئەیبینم خۆم ئەم هەستیارە تۆزێ درەنگ دەسی پێکرد ڕاستە. یانی ئێستا بڵێین مانگی وا پێنجە ئیمڕۆ یەکی پێنجە بەڵێ. مەسەن من شعور ئەکەم شعور ئەکەم بڵێین 20 ڕۆژێکە پانزە ڕۆژێکە زۆر زۆر بووە زۆر ڕاستە. زۆر زۆر بووە ئایا پەیوەندی بەم هینەوە ئەمە یەک چونکە جاران مەسەلەن ئێمە ئەمان بینی لە نیهایەتی مانگی دووە نەخۆش ئەهات دکتۆر من توشی ئەمساڵ بوو دڵم خۆش بوو یانی هەر وا نەبوو وتە وتم باشە تەواو باش بووم ئیتر ئا وەنیە تەواو بە ئا دەستی پێکرد ئا من کە ئەوەی کە بیری لێ ئەکەمەوە پێویست پەیوەندی بە وشکە ساڵەکەوە هەیە ئەها ئا ئەمساڵ باران نەبوو زۆر ڕاستە ئەو شتانە پاکاتەوە تێگەی جارێکی کەش بیرم یە یانی ساڵێ لە ساڵەکان وشکە ساڵی هەبوو باران کەم باری عەینەن شت ئەم هەستیاریە زۆر زۆر بوو من باشە وا وا بۆی ئەچم کە دکتۆر پەیوەندی پێوە جگە هەیە. لە ئەم دەنکە هەڵاڵە و بۆنی گوڵ و بابەتانەی کە باسمان کرد تەپ و تۆز ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم هەستیاریە زۆر کەس هەیە بۆ نمونە کە ماڵ پاکاتەوە کە ئیشێک ئەکات تەپ و تۆزێک بەسەر ڕێڕەوی هەناسەیا ئەڕوا ئیتر هەست ئەکات جارێکی تر بۆ نمونە ئەم هەستیاریەی تیا ڕۆیات و پژمێنێکی زۆر لەسەر یەک ئیتر هەموو نیشانەکانی دیسان بەسەرێکەوە دروست ئەبێتەوە لەو کەسەیا. بەڵێ تەپ و تۆز زۆر زۆر کاریگەری هەیە تەپ و تۆز وەکو پێم وتی منەزیفات معەتەر ئەو شتانە تەبان یە شتێکی کە مەسەن ئێمە ئەمساڵ هەموو کەسێک هینمان زۆر بەکارهێنا منەزیفات ڕاستە. یعنی ئەچویتە هەر شوێنێک منەزیفاتت بەکارهێنا لە ماڵەوە لەوانەیە هەبوو لە ترسی ئەم نەخۆشی کۆرۆنا و شتی کە پەیا بوو بوو لە ماڵەکان معەدەل معەتەری ڕشتووە منەزیفی ڕشتووە ئەمە ئەمەش کاریگەریەکی زیاتری هەبوو کە ئەم هەستیاریە زیاد بکات چونکە خۆ زانین مەوادی کیمیاویە ئەو مەوادی کیمیاویە تەئسیرمان تێ زۆر باشە ئەمەش تەئسیری دکتۆر با باسێکی خواردنەوە و خواردنەوەکان بکەین یان یەک و ئەو کەسانەشی کە جگەرە کێشن بۆ ئەم بابەتی هەستیاریە کە تووشی ئەبن زۆر کەس هەیە بە تایبەتی لای پیاوان تووشی خوراندنی قوڕگە بێ بەردەوام قرخەی هەیە، بەردەوام بوونی کۆکەیەکی زۆری هەیە، ئەمانە تا چەند گرنگە تا ئەو ماوەیە تێپەڕەکە دوور بکەونەوە لە کێشانی جگەرە، ئەمە یەکێک لەو بابەتانە، هەندێک کەس هەیە بەهۆی ئەوەی کە لەوانەیە خواردنەوە تیژەکان یاخۆ خواردنەوە توونەکان یاخۆ کۆمەڵی خواردن هەیە زیاتر ئەم هەستیاریەی لا دروست دەکات، بۆ نموونە لەوانەیە بە توونی زیاتر جەستەی سوور ببێتەوە و هاوکارێک بێ بۆ ئەوەی کە ئەو هەستیاریە و لا ڕەنگدانەوەکەی باشتر دروست بێت یاتا ئەمانە تا چەند کاریگەری هەیە؟ بەڵێ تەبعەن خۆ بێ گومان جگەرە کێشان بە ونێرگەلە ئەوە زۆر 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 بێجگە لە شتە خراپەکانی زۆر زۆر تەحفیزی هەستیارەکە ئەکات قوڕگ ئەڕوشێنێت خورانن دروست دەکات لە عەینی کاتا ئەو جیوبەکان تەسیری کاریگەری لەسەر لوت و ناو ناو جیوبەکان ئەبێ ئەو گۆشتەی ناو لوت گەورە ئەکا کە هەستیارەکە زۆر بوو تەوان گۆشتی ناو لوت ئاوسێ تۆ نێرگەلە و جگەرە کێشانەکە ئەوەش زیاتر ئەکات ئەوە ئەوە سەبەبێکە زۆر زۆر یعنی ئەوانی کە هەستیاریان هەبێت و نێرگەلە ئەکێشن یان جگەرە ئەکێشن زۆر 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 خراپتر ڕەنگدانەوەی خراپتری هەبێت لە زۆر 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 خراپتر هەروەها وەک ئەوەی باسی هینیشمان کرد خواردن خواردنی توون و تیژ و ترش و ئەمانە تەئسیر ئەکاتە سەر قوڕگ زیاتر مەسەلەن ئەوەی کە هەستیاری هەبێ لە قوڕگ خورانەکەی هەبێ و ئەو مەشاکیلانەی هەبێ زیاتر کاری تێکات و هەروەها چەرەساتیش وەکو چەرەسات بە تایبەتی گوڵە بڕۆژە من کۆ ئەوانی کە هێن بۆلام یعنی کە خەڵکە بینم یا خەڵ ناسیاومانە ئەڵم گوڵە بڕۆژە چەرەس بە تایبەت گوڵە بڕۆژە بە تایبەت یانی چەند. ئێستا ڕەمەزانیشە شەوان بۆی دانیشتن بەڵێ ئا خاسەتەن ئا ئەوانەی کە توێکڵی هەیە بەڵێ. یا ئەوانەی کە مەسەن خۆش کراوە بە ترش و ئەمانە ئەوە زۆر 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 کاریگەری هەیە لەسەر قوڕگ زۆر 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 ئەوەش هەر کاریگەری زۆر هەیە و توشی. هەستیارەکە زیا ئەکات. دەست خۆش. باشە دکتۆر ئەو کەسانەی کە ئەم هەستیارییان هەیە بۆ نمونە لە وەرزی بەهارا هەستیاری وەرزیان هەیە بۆ نمونە ئەم هەستیاری وەرزیان هەیە بە تایبەت لە وەرزە بەهارەکانم ئەبێت ئەو کەسانە بە درێژایی وەرزی بەهار دەرمان بەکار بێنن عیلاج بەکار بێنن یاخود نەخێر لە دوای چەند کۆرسێکەوە ئیتر ئەتوانن وازی لێ بێنن و ئەو وەرزە ئیتر تووشی ئەم هەستیاریە نابنەوە ئەمەیان چۆنە؟ بەڵێ تۆ کە تووشی ئەبیت عەزێتت ئەبێ مەسەن تۆ ئایا چەند تەئسیرت تێکا وەنیە چەند تەئسیرت تێکا حەزەکەی باش بی هەیە مەسەن لەوانەیە پژمینەکەی کەم بێت چەند ڕۆژێ بخایەنێ و گوێی نایاتێ هەیە کاری تێکا وەکو تۆ مەسەن بڵین تۆ ئێستا دەوامت هەیە ئیشت هەیە نا حەز ناکەی وابیت و ئەمانە ناڵم پێش وەخت عیلاجێک هەیە مەنعیەکا دروست بێ مەنعیەکە ئەگەر دروستیش بێت بە کەمی بەس کەواو لێهاو تۆ پێویستە بەکاری بێنی بەس تۆ کە بەکاری هێنا بۆ یەک دوو سێ ڕۆژ لەوانەیە باش ببی بەس نابێ وازی لێ بێنی چونکە فەترەیەکی هەیە تۆ ئەبێ ئەو فەترەیە بەکاری بێنی بۆ ئەوی بە تەواوەتی نەیهێڵێ زۆر باشە ئێستا مەسەلەن من عیلاجێکە بۆ دانێم ئەبێ تەواوی کەی. زۆر باشە دکتۆر یەکێک تر لەو خاڵانەی کە زۆر گرنگە ئێستا لانە بۆ نمونە ئەم پشمینەی هەیە یانی بۆ هەموومان بە گشتی لە ناو هاوڵاتیانە کە یەکی هەستیاری هەبوو پشمین بوو کۆکە بوو ئەو ئەتوانێ بیگوێزێتەوە بۆ من یاخود نا؟ نەخێر نا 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 گوێزانەوەی نیە. گوێزانەوەی سەرکۆ نیە زۆر هەستیاری ئەترسێ دکتۆر نا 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 پرسیاری بە دروست خۆی وەی ئێستا وای لێ هاتووە کە ئەتۆ چونکە ئەشێ تۆ چونکە بە ئەکۆکی بۆنەی تۆ ڤایرۆسەوە لانی ئەکۆکی تۆ گرفتەکە ئەوەیە. پژمیت ئەترسن ئەوە نەوە کۆرۆنای بێ. باشە دکتۆر لەو کاتانەیە کە نیشانەکانت تیا دەرەکەوێ ئیتر بۆ نمونە تۆ چوی بۆ سەیران چیتەتە کەشێکی کراوەوە بۆ ئەوی کە جەوێک بگۆڕێ ئیتر ئەبینی لەناکاو ئەم نیشانانە تیا دەرەکەوێت باشترین شت لەو کاتانەیە کە ئەو کەسە بیکات چیە بۆ نمونە ئەو پژمینە زۆرە لەسەر یەک ئاو هاتنە خوارەوە لە لوتا سوربونەوەی چاو خورانی چاو تەنانەت زۆر کات خورانێکی زۆر زۆری مەڵاشۆکان لەو کاتانەیە ئەگەر دەرمانەکانی پێ نەبێت ئەبێ چ شتێک بەڵێ. هەیە بیکات زۆر هەر چ شتێکمان لێیەت زۆر کات ئەڵێ تۆ قومێ ئاو بخۆرەوە یان بچۆ دەموچاو بە ئاوێکی سارد بشۆ بەڵێ ئەمانە تا ئەوە چەند باشە زۆر کاریگەریان زۆر هەیە؟ باشە تۆ مەسەن کە هیچت پێ نەبوو چی ئەکەی تۆ مەجبوری مەسەن ئەگەر لە سەیران بووی بچیتە سەیارەکە و پەنجەرەکان هەمووی دابخەیت و نەختێ دەم ئاو بە ئاوی سارد دەموچاوە بشۆیت و بچیتە ناو سەیارەکە و پەنجەرەکان داخەی لە ماڵێکا بچیتە ماڵەکە و پەنجەرەکان داخەی بۆی ئەوەنەی کە کاریگەری ئەو شتە هەڵاڵۆمان نەیەت بێتەوە ئەوە کاریگەری. باشە دکتۆر فەریکەنۆک ئەمەوێ لەسەر ئەمە پرسیارێ بکەم زۆر کات من بە بۆنی فەریکەنۆک ڕەنگە زۆر هاوڵاتی تریش بەو شێوازە بن نازانم هینی ئەو دەرمانەیە کە پێوی کراوە چی کە بۆنی ئەواکەم ئیتر حاڵەتەکەم بۆیەت یان نا خۆ ئێ ئەو. فەریکەنۆک هینە فەریکەنۆک وەکو گوڵ و درەخت و ئەوە حسابەکەی تۆ بەخوا وەنیە؟ دکتۆر دیارە دوێنێ فەریکەنۆکی ئا خواردووە. فەریکەنۆک زۆر تاسیر ئەکات چونکە ئەها تۆ تۆ سەیری کە ئەو تەپ و تۆ هینەکەی پێوێت تەپ و هەر تۆزێکی دکتۆر بە پێوەیە خواردنی نا ئەوە. بە تەنانەت بە بۆنەکەشی ئا هەست بە دەکەم وام بۆنەکەشی لێ ئەی تەبعەن هەر تۆ خۆشی گەڵایەکی درەخت وردی هەموو هەیە. درەختێ هەر چ درەختێک ئەو هین دەرئەیات لە لە بەهارا ئەو هەڵاڵەیە دەرکات تۆ موعەڕەزی کە تووشی ببی ئینجا هەر یەکەی بە نەوعێ مەسەن تۆ ئێستا کەشفت کردووە بە فەریکە نۆک مەسەن واو لێ فڵان باشە. کەس ئەڵێ بن بە فڵان بەڵێ. گوڵ وام لێیە فڵان کەس هەیە ئەڵێ ناتوانم بۆنی مەسەن گوڵ لە نێرگزێ بکەم. باشە. زۆر باشە دکتۆر باشە دەستت دکتۆر خۆش بێ. یەکێی تر لەو بابەتانەی زۆر گرنگ هەیە هەندێک کەس هەیە بە تایبەتی لای خانمان و بۆ منداڵەکەشی چونکە ئەم خانمە خۆی پێستی هەستیاری زۆر زوو وەرەگرێت یانی پێستی بە شێوە لە شێوەکان لەوانەیە بە بەرکەوتنی گژ و گیایە بێ یاخو بە بەرکەوتنی بۆنێ بێ یاخو بە بەرکەوتنی دەست لێدانی شتێکی کە بێ بەردەوام سووربوونەوەی هەبێ ئەژڵێ مناڵەکەم بە هەمان شێوەیە و لە هەمان کاتیشا نایەوێ منداڵەکەی بە هیچ شێوەیە تێکەڵی خەڵک بێت و لە کۆمەڵی خواردن و خواردنەوە دووری ئەخاتەوە ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە چونکە تۆ ڕۆژانە ئێمە پێویستمان بە خواردن و ڤیتامین و پڕۆتینەکانیشە و پێویستیشمان بەوەیە کە جەستەمان وا ڕابێنین کە بەرگری لەشمان زیاتر بێ بۆی کە ڕووبەڕووی کۆمەڵێ دیاردە و ئەو نەخۆشیانە بینەوە. ئەوە ڕێگایەکی تەندروستە ئەو ڕێگا دوورخستنەوە بە بەڵێ تایبەتی؟ بەڵێ ئا نەخێر نەوەڵا یەعنی تۆ بێ ئەو ئەو کەس هەموو هەموو کەسێک هەموو یەعنی لە ژیانا هەموو مناڵێک هەموو هەموو شتێ بتوانێ بیبینی ئەمانە بەڵام مەسەن تۆ مناڵەکەت مەسەن بەچی تۆ ئەو شتە دروست ئەبێ بۆی لەوە دووری ئەخەیتەوانێ مەسەن فەڕەزەن بڵێین بڵێین فەڕەزەن با مەوادێکی کیمیاوی لە ماڵەکە مەسەلەن تووشی ئەبێت تووشی ئەو هەستیاری ئەبێت لە چ لە پێستا چ مەسەن لە لووتا چ لە هەر شوێنێکیا بێت وەنیە تۆ لەو کەسە دووری ئەخەیتەوە بەڵام تۆ خواردن مەسەن تۆ خواردن نابێت دوورخەیتەوە لە مناڵە بڵێ وەڵا ئەم خواردانە هیچی نابێ بخۆی نا تۆ بە مروری زەمەن لەشت پێویستی بەو خواردنانەیە لەشت تەکەیف ئەکات لەسەر خواردن ئێستا لەوانەیە تۆ مەسەن خواردنێک حەساسیەتت پێی هەبوایە قوڕگت دەخورێنێ بەڵام دوای کە ئەم وەرزە ئەڕوات. هەستیارەکە و نامێنێ وەنیە وایە. ئەتوانی بیخۆی بەکاری ئا بێنیتەوە. بەڵام تۆ کە واو لێ هات کە کولی جارێک تۆ ئەو خواردنەو خوارد و توشە بوو تۆ خۆت خۆت تەشخیس ئەکەی ئەڵێی مەسەن من بەم خواردنە حەساسیەتم هەیە لەبەرئەوە نایخۆم لەبەرئەوە تۆ ناتوانی مەسەلەن من مناڵەکەم دوور خەمەوە لە هەموو شتێ بڵێم نابێت تۆ هیچ شتێ جا بە بخۆی تایبەت نابێ ئەم مناڵیش. شتە بخۆیت و ئەمە ڕاستە. بخۆیت و ئەمە چونکە فڵان بەوە حەساسیەتی هەیە و فیسار ڕاستە. بەوە حەساسیەتی هەیە نا تۆ بێ ڕای بێنی تا وردە وردە مناڵە ڕای ئەو شتانە وەرەگرێ جسمی ئەیناسێتەوە جسمی تەکەیف ئەکا جسمی بەرەنگاری ئەبێتەوانێ. زۆر بەڵێ. باشە دکتۆر با کەمێک ئەم بابەتە ببەستینەوە بە ڤایرۆسی بەڵێ. کۆرۆناوە بەڵێ. ڤایرۆسی کۆرۆنا باوە ئەو کەسانەی کە خۆیان هەستیاری وەرزیان هەیە ئیتر بۆ نمونە لەو وەرزایان کە خۆیان هەستیارەکەیان تیا هەیە ئەگەر تووشی ڤایرۆسی کۆرۆنا بن هیچ کاریگەریەکی نەرێنی تر دروستەکا لەسەر ڕێڕەوی هەناسەیان؟ خۆی وەکو ئێمە ئەزانین ڤایرۆسی کۆرۆنا تەئسیر ئەکاتە سەر چی سەر هینی تەنەفوس هینی بێگومان. یانی سییەکان کۆئەندامی هەناسە بەڵێ. زیاتر تەئسیری ئەوە ئەکا ئەو کەسەی کە هەنا یان هەستیاری زۆر زۆر زۆری هەبێت ڤایرۆسی کۆرۆنا کە ئەگرێ لەوانەیە یەک جیای نەکاتەوە دوو تۆ هەستیارەکە ئەبێ بزانی چۆنە مەسەن تۆ هەستیاریت هەیە هەستیارەکە و خۆت خۆت تەشخیس کردووە لەوە پێش ئێستا مەسەن پژمینی هەیە ئاوی لوت هەیە ئەو شتانەت هەیە بەڵام کە تۆ ڤایرۆسەکە بەسەن بە ئەو ڤایرۆسە و کە گرت تۆ بێت چاوەڕێی مەسەن ئارازەکەی کە لەوانەیە تۆ ڤایرۆسەکە بگری هیچ ئارازێکت نەبێ لەوانەیە کە ڤایرۆسەکە بگری تایەکی زۆرە هەبێ سەرئێشە و هەبێ کۆکە و هەبێ ئەمانە بالفعل ئەوەی کە من ئەزانم کەوەی هەستیارێکی زۆر بەقوەت بێت ئەو ڤایرۆسی کۆرۆنایە بگرێ لەوانەیە کاری تێکات چونکە بۆ تەئسیر ئەکاتە سەر کۆئەندامی هەناسە زیاتر بڵێین تەئسیراتی زیاتر ئەبێ وەک لە یەکێکی تر و شەرتیش نییە وابێ. زۆر باشە دەستت خۆش بێت دکتۆر دەست خۆش سوپاس بۆ دکتۆر. کۆی زانیاریەکانت ئەگەر لە کۆتاییا دواین ڕێنمایی تۆ دواین ئامۆژگاری تۆ بۆ ئێمە و بۆ کەسانەشی کە بتوانن خۆیان بپارێزن ئەو کەسانەی هەم توش بوون هەم ئەو کەسانەشی کە توش نەبوون و بتوانن خۆیان بپارێزن چ ڕێنمایەکت بەڵێ هەیە؟ بۆ هەستیارەکە ئەو کەسانەی کە خۆیان ئەبێ خۆیان پارێزن مەسەلەن لە دوور بن لە چوونە دەرەوە مەسەلەن لە ماڵا ئەگەر بێتاقەت بوون پەنجەرە داخەن و ناڕەحەتیان هەبێ معەتڕ و ئەوانە زۆر کەم بەکار بێنن شوێنی تەپ و تۆز جگەرە کێش ئەمانە هەمووی دوور کەونەوە لێی لە شوێنی قەرەباڵغ و ئەمانە و ئەوانەشی کە مەسەلەن تووشی نەبوون هەر عەینی شت خۆیان پارێزن مەسەلەن کە ئەچیتە دەروانێ دەمامک زۆر زۆر باشە حەتا چۆن مەسەلەن بۆ کۆرۆناش زەرورە بۆ هەموومان کە ئێستا پێویستە ڕێنمایەکان پارێزین و دەمامک بەسین لە شوێنی قەڵەباڵغ دوور کەوینەوانێ و ئەمانە عەینی شت بۆ ئەم هەستیاریەش هەر وا حسابی کە مەسەن تۆ چۆن ئەو ڤایرۆسە تووشێ ئەبێ کۆرۆنایە ئەو هەستیارە لە دەرەوە بۆی ئەو شتانە و ئەو هەڵاڵە و ئەو تەنە بچووکانەوە کە ئەچێتە ناو لوت و قوڕتەوە تووشی ئەبی کە دەمامکت کرد تەبعەن تۆ دوورەبی لێی لەبەرئەوە زیاتر پارێزراو ئەبیت. زۆر.